دێنەوە لە دواتر ئەچینە لە ئەرکان عەلی پەیامنێری ڕووداو مزگەوتی گەورە هەروە خەڵک دێن هەروە خەڵک نزیکە بنەوە لە مزگەوتەکە بە جۆرێک پاڵنان و قەرەباڵغیەکە کە ڕێگەی چوونی ئۆتۆمبیل ناڕەحەتە ئەمەش ئۆتۆمبیلی گواستنەوەی تەرمی مام جەلالەکە لەنێو خەڵکدا خەریکە ئۆتۆمبیلەکە دیار نامێنێت و ڕۆیشتنی ئۆتۆمبیلەکە هاتوچۆی ئەم ئۆتۆمبیلە زۆر ناڕەحەت بۆ بە شەقامەکەیا بە زۆر بە هێواشی ئەڕوات بەهۆی ئەوەی کە خەڵک هەموو نزیک بوونەتەوە لە تەرمی جەلال تاڵەبانی سکرتێری گشتی یەکێتی نیشتیمانی کوردستان کە بە شەقامەکانی شاری سلێمانیدا لە فڕۆکەخانەوە بەڕێکرا بە بەنێو شەقامەکاندا بۆ مزگەوتی گەورەی شاری سلێمانی. مزگەوتی گەورە دیارە کە لەگەڵ مێژ بەشێکە لە مێژووی سلێمانی و بەشێکە لە ناوبانگی سلێمانی ژمارێک لە کەسایەتیەکان لە میرانی بابان لەو مزگەوتەدا نێژراون بە خاک سپێردراون. ئەمڕۆ لەوێ نوێژی مردوو لەسەر تەرمی جەلال تاڵەبانی لەسەر تەرمی مام جەلال ئەکرێت لە مزگەوتی گەورامە ئۆتۆمبیلێکە تەرمەکەی تاڵەبانی گوازێتەوە لە پێشەوە پاڤڵ تاڵەبانی کوڕی مام جەلال دانیشتووە. بەڵێ بەڕێزان ئەمە ئۆتۆمبیلی گواستنەوەی تەرمی مام جەلالە مەش مزگەوتی گەورەی شاری سلێمانە دەنگی قورآن و دەنگی هات و هاواری خەڵک هەموو تێکەڵ بووە لە دوای گشتپرسی باشووری کوردستان ئەمە دوایین خرۆشان و هەروەها دوایین قەرەباڵغی و خەڵکی کوردستان دومین جارەکە بەم شێوەیە دەفرۆشێن پێشتر بۆ گشتپرسی خەڵک بەم شێوەیە هاتنە سەر شەقام ئێستاش بۆ بابەتێکی دیکەویش کۆچی دوایی مام جەلال بۆ ڕۆژی بە خاک سپاردنی مام جەلال خەڵکی شاری سلێمانی و ناوچەکانی دیکە هەموو چوونەتە سلێمانی ئەمڕۆ ماڵئاوایی دوایی لە مام جەلالەکەن بە بڵندگۆ داوا لە خەڵک دەکرێت کە هاوکار بن بۆی ئۆتۆمبیل تێپەڕێت بۆ ئەوەی کە ڕێگە بدرێت ئۆتۆمبیلەکان تێپەڕن بڵندگۆ دەڵێت کە هاوکار بن هاوکاری هێزەمنیەکان بن بۆی کە بتوانن ئۆتۆمبیلەکە بگاتە مزگەوتی گەورەی شاری سلێمانی پاڵنان لە خەڵک و پاڵنان لە ئەوانەی کە لەگەڵ ئۆتۆمبیلەکە چونکە ئەو کەسە ئەمنیەکان هاتوچۆکەی زۆر هێواش کردووە، پاڵپاڵێن و قەرەباڵغیەکی زۆرە، وێنەکانی مام جەلال لە هەموو شوێنێک ئەبینرێن، شەقامەکان بە جۆرێک قەرەباڵغن لەگەڵ خەڵک خەریکە شەقامەکان دەناسرێنەوە. بەڵە بەڕێزان ئەمە ئۆتۆمبیلەکەیە لە نێو خەڵکدا خەریکە دیار نامێنێت لە سنتەری شاری سلێمانی ئۆتۆمبیلی گواستنەوەی تەرمی مام جەلال بۆ بەردەم مزگەوتی گەورە ئەبرێت لە نێو مزگەوتی گەورە نوێژەکرێت لەسەر تەرمی مام جەلال زۆر داوا لە خەڵکەکرێت کە ڕێگە بدەن بە تێپەڕینی ئۆتۆمبیلەکە. دوو قەرەباڵغی و حەشامات لایکیان دەباشان لایکیان نێو سەنتەری شاری سلێمانی کە لە هەردوولا خەڵکێکی زۆر کۆبوونەتەوە لە دەباشانیش شوێن نەماوە خەڵکی شەروا بەرەو دەباشان دێن ئەم خەڵکەکە شیکە ئێستا لە بەردەم مزگەوتی گەورە لە سەنتەری سلێمانین سەنتەری شاری سلێمانی زۆربەیان ئەمانیش زۆربەیان دواتر بەرەو دەباشان بەڕێئەکەون، پێچێ کاتێکی زۆری بێت تاوەکو تەرمەکە گاتە دەباشان بەهۆی ئەوەی خەڵک بەم شێوەیە دەوریان داوە دەوری تەرمەکەیان داوە کە هاتوچۆی ئۆتۆمبیلەکە قورس بووە ناڕەحەت بووە.